زیندانیانی چاکسازی گەورانی سلێمانی و کەسوکاریان باس لەوە دەکەن کە ڕێگە نادرێت جگە لە کەسی پلە یەک هیچ کەسێک سەردانی زیندانیەکان بکات، ئەمەش بارێکی دەروونی خراپی لە سەر زیندانیەکان دروست کردووە. وەڵایی وەزعمان زۆر خراپە بە بۆنەی سەردانی کردنمانەوە ڕۆژانی مواجە. کێشەکەمان ئەوەیە نایەڵن هیچ جگە لە دایک و باوک خوشک و برا زیاتر هیچ کەس بێ بۆ لامان نە مام نە ئامۆزا نە خاڵ نە خاڵۆزا نە پور نە پورزای. بڕیارێکیان دەرکردووە جگە لە برا و باوک دایک خوشک کەس ناتوانێت بچێتە لای زیندان. واتە ئەمە بڕیارێکە ئامۆزا ناتوانێت مامە ناتوانێت. یەعنی خەڵکێکی زۆر کەس ناتوانێت سەردانیان بکات، یەعنی تەواو مانوو بووم بێزار بووم، چ هەفتەی پێشوو چوار پێنج زیندانی لە بەیانیەوە حەتاوەکو نیوەڕۆ گریاون لەبەرئەوەی کەس نەیتوانیوە بچێت سەردانیان بکات. سەبارەت بە سەردانی کردن. لە بەرامبەردا وتەبێژی چاکسازی گەورانی سلێمانی ڕەتی دەکاتەوە کە تەنها کەسی پلە یەک بۆ بینینی زیندانیان بکرێنە ژوورەوە، بەڵام دەڵێت هەندێک ڕێکار هەیە کە دەبێت زیندانیەکە و کەسوکارەکەی بیگرنەبەر. سەبارەت بە سەردانی کردن بۆ لای سزادراوان لە نێو چاکسازی گەورانی سلێمانی، ڕۆژانی دووشەممان بۆ خانمانە، ڕۆژانی چوارشەممان بۆ پیاوانە و لە بەپێی یاسا و ڕێنمایەکان دەبێت کەسی تەنها پلە یەک سەردانی سزادراوکا واتە باوک، دایک، هاوسەر، خوشک، برا، ئەمانە بە کەسی پلە یەک ئەژمێرن، بەڵام بە سپاسەوە بۆ بەڕێوبەری چاکسازی گەورانی سلێمانی بەڕێز کاک ڕائید سۆران وەک هاوکارییەک لە بە پێی ڕێنمایەکی خۆی ئەو هاوکاریەی کردووە کە بۆ ئەوەی کە ئەو کەس و کارانەی کە دێن بە تایبەت پلە دووەکان کە دێن بۆ لای سزادراوەکان مەحروم نەبن لە بینینیان. لە ئەو ڕۆژانەی مواجە دووشەمان و چوارشەمان، واتە دووشەمان بۆ خانمان چوارشەمان بۆ پیاوان، لە کاتژمێر یانزە بە دواوە کە کاتێک کەمێک با بڵێین سەردانیکەرەکان کەم بوونەوە لە دەرەوە، لە دوای یانزەوە ئەوانیش هاوکاری دەکرێن و دەچنە ژوورەوە بۆی سەردانی سزادراوەکانیان کەن. ئەمانە ئەگەر هاتوو سزادراوەکە خۆی عەریزەیەک بات، نووسراوێ بکات، داوا بکات کە هاوڕێیەکی یان ئامۆزایەکی یان خزمێکی دووریشیەتی تەنانەت ئەیەوێ سەردانێکی بکات، ئەم ڕازییە بەو سەردانی کردنە، ئێمە هاوکاری دەکەین. لای ئێمەوە کراویتە ژوورەوە. ئێ. لە کاتی وەرگرتنی لێدوان لە وتەبێژی چاکسازی گەورانی سلێمانی، کەسوکاری یەکێک لە زیندانیەکان هات و گلەیی لەوە کرد کە ڕێگەیان پێنەداوە سەردانی گیراوەکەیان بکات و گفتوگۆ لە نێوان فەرهاد قادر و ئەو هاوڵاتیە دروست بوو. ساڵ و نیوێکە من هەر بە حەیاتی ئێرەم نەبینیوە ئەمە دووەم جارمە. تۆ کێت لێرە گیراوە؟ من کوڕێکی خاڵم لێرە گیراوە. کوڕی خاڵە. باشە. باش. لەسەر دەرمان و مەرمانیشە. حوکمەکەشی تەواو بووە. بەڵێ. چواردەی حەوت دەبوایە بەر بوایە پارەکەشم بۆیە 450 هەزارەکە ئێستا هاتووم بۆ ئێرە ئەمانە بەڕێزنەوە کەنە ژوورەوانێ تێگەشتی خۆ ئێوەش وازبی خۆتانە. ئێمەوە کراویتە ژوورەوە. لێرە کراومەتە ژوورەوە لەوێ ئەڵێ کوڕی خاڵتە شمولی ناکا ئینجا کوڕەکە دووەم جارێتی یان سێیەم جارێتی. هیچ شتێکت پێیە کە بیسەلمێنی کوڕی خاڵتە هەوێیە؟ بەڵێ هەوێم پێیە هەموو شتێکم پێیە. کەسەکەی خۆت ئەو کوڕە سزادراوە عەریزەیەکی یاوە بڵێ ئەم کوڕی خاڵەم دێ بۆلام با بیبینم. ئەڵێ بە بەشی کۆمەڵایەتیم وتووە. بۆی جەنابت ئاگادار بی بۆی هاوڵاتیانیش هەر لەم کەناڵەی پەیامەوە بزانن هەر هاوڵاتیەک کە یێ بۆ ئێرە بۆ سەردان یەکەم ئەگەر کەسی پلە دوو و پلە سێ بوو ئەبێت ئەو سزادراوە عەریزەیە بنووسێ بۆی عەریزەکەی ببرێتە لای جەنابی بەڕێوەبەر بەڕێوەبەریش بەپێی ئەوەی ئەگەر جەنابت کەسی پلە دوو بووی هاوکاری ئەکرێیت و ئەبینرێیت دوو لێرە جەنابیشت کراویتە ژوورەوە بۆ بینین بەڵام لە ژوورەوە دیارە عەریزەی نەبووە یان بەپێی ڕێنمایی نەبووە بۆیە نەوبینیوە بۆی جەنابت ئاگادار بی ئێمە عەریزەی ئەو سزادراوە هەر کەسێکە بگاتە لای جەنابی بەڕێوەبەر بیسەلمێنە کە جەنابت کەسی پلە دووی ئەوی لە دوای کاژمێر یانگزۆ هاوکاری ئەکرێ و ئەیبینی. بەپێی ئامارەکان زۆرینەی زیندانیەکانی چاکسازی گەورانی سلێمانی بە تاوانی کوشتن و مادە هۆشبەرەکان دەستگیرکراون و زیندانیەکانیش بەپێی تاوانەکانیان لەیەک جیا نەکراونەتەوە و سزادراوێکی مادەی هۆشبەر و سزادراوێکی تاوانێکی بچووکیش لە یەک زینداندان و لە ئێستادا ژمارەی زیندانیەکانی چاکسازی گەورانی سلێمانی 1000 زیندانی تێپەڕاندووە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.